داعشێکی بەڕەگەز ئەمریکی ئەمیرایەتی داعشەکانی ئەمناوچەیە دەکات ئێرە بەرزایەکانی چیایی قەرە چوغە لێرە داعەش هەرماوە لەگەڵ ئەمفەرماندەی پێشمەرگە قسە دەکەین ئەو زاناریانەی لای ئەو هەیە دەیسەلمێنن کە زۆربەی داعشەکانی ئێرا بێگانن ماڵ و منداڵییان لەگەڵ خۆیان هێشتۆتەوە لەلایەن دانیشتانی هەندێ گوندی بناری قەرە چوخ لە دیوی مەمور لە ڕووی خۆراک و دا و دەرمانی پزیشکی هاوکاری دەکرێن دا عش لە منتیخانانی کە دەبین لە ناوچەی بناری چیایی قەرچوخ مەفاار زیان هەیە جوودیان هەیە ئاجم مجۆڵیان ەیە زیاتر ئێستاکە لەم کاتەدا ئەو بۆ زیاتر بۆ سپی عراق دان لەو ڕێگە جادە قرانانی کە دەبین لە بینی مەمور و تا دەچێت و منتیخی سلان عڵ، کارڕت لێک ئەڕۆ لەێ ئەو بۆە کامپیتە خیتر خەسایرریان هەیە ڕژانە لێ. کۆی زیاتر ئەوانە منتیقەی تەلەڕیم منتیقی کوشا فسلتان عبدڵ و منتیخانی کرەبللاری لەسەر دجلەیە، زیاتر لێەوە دیێنە بنچی قەرەچووک لەوێ ماون و خەکی منتیقا هەکاریانە، ئەوانە شککە لێرەن بیانیتییایە عراقی تی یانی هەموو نفوسەکانی ت لە بلاری چای قەرە چوخ تا دەگاتە سەرڕووباری دیجلە بە درێژایی 20 چیلومتر لە ژێر دەسەڵاتی دا عشداە، ئەو فەرماندەی پێشمەرگە باس لەوەش دەکات کە شەوانە داعشەکانی ئێرە لە نێوان گوندەکان هاتو چۆ دەکەن لەچەند شەوی راابردوش لە ناو مەخمور لە دەرگای ماڵانیان داوە بە بڵاوکردنەوەی کۆمەڵێک ئاگاداری مانەوەی داعشیان لەو سنووررا بڵاو کردوتەوە هاپەیمانانجارروبار بە فرڕۆک کە دەڕۆژ جاری 15ڕوژجارری ئەو بنای چیاری قەرچوغە. تۆباران دەکەن هاوجممەجۆ لە کمبین لیانەدەین. ئەویش ڕۆژانەێدە ڕۆژاری 15 ڕۆژارێ ئەو قسپ دەوین ۆژان د سەردارمانەکەن و سەردانی هەموو سەنگرگانی پێشگە دەکەن هەپەیمانە ساڵێک پێش ئێستا دوای ڕووداوەکانی 16ازدەی ئۆکتۆبەر حەیەر ئابادی سەرۆک وەزیرانی پێشوی عراق کۆتای هاتنی داعشی ڕگاند و بەیوممل نەسەرناوی هێنا نمەدا عشتاها و ەجب ئە نووزل کول لە ئاثێ. ولا نەسمەحبی لەحاب بعودەتتی مەراوخرا. بەڵام سەرۆک بارزانانی دوای گەڕانەوەی لە بەغدا پێچەند ڕۆژێک لە وەڵامی پرسیارێکی کوردستان ٢ 24 ئەوەی بەجوێی هەموواندادا کەداعش ماوە و مەتررسەکانی ئەو ڕێکخراوە تیرۆستێژ هەست پێێکراوەش گەڕۆتەوە بوو زور لە ناوچەکن لە جۆرن خرافتر. شريده عجران او سنتر بوليست دوران معلوم بود جپکل اکوی دواج لکوین دت ځانې خټه دابني چون پلاماری اده چون هرش کېست ست دواج هيو نو سیبني ارس احمد کوردستان 24 قرچوغ